چاوەڕێی سەروو 98 بووم بەڵام 88م بۆ هاتەوە. ئەمە چیرۆکی ئەزیزێکە من ئێستا لە زانکۆ مەرحەلە دووم سەرەتا بەشەکەم کە ناوم لێی هاتەوە زۆرم ڕق لێ بوو چونکە من زیرەک بووم چاوەڕێی سەروو 98مە کرد بابەتێک ڕوویا هەموو شتێک سەروژوور بۆوە زۆر گریام زۆر ڕووخام 88م بۆ هاتەوە سێ مانگ بەس بیرمە کردۆ لە داهاتووم چونکە چیتر نەمەتوانی ببمە پزیشک ویستم دابنیشمەوە دواتر بڕیارێکی زۆر سەیرم یا زۆر سەیری ڤیدیۆکانی تۆمە کرد وە خۆشم زۆر کەسێکم حەزم لە فێربوون و تاقیکردنەوەی شتی جیاواز هەیە وەلحاڵ هاوینەکەی زۆر بیرم کردەوە و دواتر بڕیارم ما بچمە بەشی ئینگلیزی بەڕاستی باشترین بڕیاری ژیانم بوو کاس بگەڕێتەوە هەر ئەم بەشەم هەڵەبژێرم زۆر هاوڕێ و کەسی باشم ناسی زۆر شت فێربووم بەشداریم لە زۆرێک لە ڕێکخراوەکانا کرد ئیشی خۆبەخشیمە کرد ئێستاش پەیجێکم هەیە بۆ فێربوونی زمانی ئینگلیزی تەلەبە وەرەگرم با VIP ئامانجی زۆر گەورەترم هەیە بەجی بێنم من خۆم ئینگلیزیم باش بوو هاوینەکەی باشترم کرد و ئێستاش ئەتوانم بڵێم کێشەم نیە تیایا بەس زۆر ماندوو بووم وەرحاڵ ئێستا هەم دڵخۆشم هەم کاری خۆم هەیە هەم پلانی گەورەترم هەیە هەم هەوڵی فێربوونی زمانی ئەڵمانیش هەیە هەم کەسایەتیم زۆر گۆڕاوە بەڕاستی دووبارە سوپاسی ڤیدۆکانتەکەم ژیانی دیدێکی ترەوە سێرەکەم هەمیشە سوپاسی خوا ئەکەم کە 88م هێنا چونکە بەڕاستی بەشە پزیشکەکان هیچی بۆ من نەئەبوو من توانای خۆم ئەزانم چەنێکە ئێوەش هەر چەنێکتان هێنا سوپاسی خوا بکەن و هەموو شت دکتۆری نیە گرنگ قەناعەت و دڵخۆشیە ئێوەش ئەتوانن چیرۆک و ئامۆژگاریەکانتان بنێرن بۆ پەیجی.